ئاشتی پەروەردگارتان لێبێ خۆشەویستان و ئەزیزانم لە وانەی شەشەم بە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست شادەبمەوە لەم وانەیە درێژە بە وانەی حوتە پێنجەم ئەدەین ببورن کە lecture ی حوتەمە باسی join ەکەین و چەند type ێک لە join ئیمڕۆکە بە پێی کات ڕوونی ئەەکەینەوە هیوادارم سوودمان بن لێی. خۆشەویستان کە باسی join مان کرد لە دەرسی ڕابردوش باسمان کرد ئەمە پەیوەستە بە command ەکانی M DML Data Manipulation Language واتە ئێمە کار لەسەر داتا ئەکەین خۆشەویستان یەکێک لە جۆرەکانی SQL linear join مان خوێن کە ئەویش inner join بوو لە نێوان دوو table بەکاردێنی کاتێک ئێمە select دەکەین لە from پێش from پاش from ناوی ئەو table ە ئەنووسین دواتر inner join ناوی table ی دووەم ئەنووسین ئەمەی student ە ئەمەش enrolled ە ئەگەر سەیر کەین کە لێرانە SID ئەگەر هاتوو یەکسان بوو بکەمە قەڵم ئەگەر سەیر کەین Brown کە سێ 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 و SID ئەمیان چار چار چارە ئەگەر سەیری چێکەکان کەین یەک ئەمیان یەکە باشە joins لەگەڵ history okay join لەگەڵ history ئەمەی دووەمیان چێکەکە لەگەڵ ئی دووەمیان سیرکە ئەمەیان چێکەکە لەگەڵ ئی دووەمیان ئایا هەیە یەک join لەگەڵ data science بەڵێ لەگەڵەوەش یەکسانە کەواتە join لەگەڵ data science دواتر هەمان ئەو join ە joins ە لەگەڵ French فەڕەنسی چێکەکە یەک یەکسانە بە دوو نەخێر دواتر دێت چەکە join لەگەڵ ئینگلیز یەکسانە یەک یەک چار چار یەکسان نییە دواتر دێتە سەر دوو دوو لەگەڵ یەک یەک یەکسانە نەخێر یەکسان نییە لەگەڵ ئەم یەکێکە یەکسان نییە لەگەڵ ئەم فەرەنسیا یەکسانە بەڵ یەکسانە Smith and فەڕەنسی دواتر دێتە سەر سێ Brown Brown لەگەڵ history یەکسان نیە لەگەڵ data science یەکسان نیە لەگەڵ فەڕەنسی یەکسان نیە لەگەڵ ئینگلیز یەکسان نیە okay کەواتە ئەمیان نانووسرێ و لێرانە ئینگلیزیەکەش نانووسێتە Brown و ئینگلیزیەکە نانووسرێ ئەمە پێ گوترێ unmatched key یعنی لە inner join unmatched key ڕوو ئەدا واتە هەردوو لا فەرامۆشەکرێ index لێرە index ی ئەگەر ئەمە بە یەک دابنین ئەمە بە دوو لێرە بە سێ و لێرەش index ی چوار فەرامۆشەکرێ وەلی ئەگەر ئەمە index ەکەمان بە سفر دانین ئەوە کاتە سفر یەک دوو ئەوشە کاتە سفر یەک دوو سێ سفر یەک دوو سێ ئەمەش ئەکاتە سێ سەیری output ی ئەم کۆدە بکەین ئەبینین join جارێک هاتووە چکە لەگەڵ ئەمەیان یەکسانە دواتر لەگەڵ ئەوەی خوارێش لەگەڵ data science یەک جارشکە یەکسانە بیتەوە کەواتە جارشکەش ئەنووسرێتەوە دواتر سمیث لەگەڵ فەڕەنسی یەکسانە okay ئێستانەکە لە inner join تێگەیشتین کە unmatched key ە واتە حیساب لە بۆ یەکس ئەوەی کە یەکسان نییە ناکات هەر پیشانی نادات ئەگەر بینە سەر ئێرانە ئەمەش جۆرێکە لە join ەکان ئەمەی پێشتر inner join بوو ئەمەی لێرانە لە student لەگەڵ enrolled دا ئەگەر بێ من student کە left ە enrolled بە پێی ئەم هێمایە ئەم هێمای نیشانەی پرسیارە بیتە right ئەڵێم سیرکەن لێرانە join joins لێرەش لەگەڵ هەردوو history data science هینایتی تەواوە سمیثەکەشی هینایە Brown ەکە بەخۆ نابا لە inner join ی پیشان نابا وەلێ لێرە پیشانی یاوە ئەگەر سیرکەین سەیری Brown ەکە بکەین لەگەڵ کامە table ە کامە table ا پیشان نادا لەگەڵ table ی right ەکیە واتە enrolled ەکەم right ە ئەوەی تر left ە واتە لە left ەکە پیشانی دا وەلێ right ەکەی پیشان نەدا واتە لە ئی کلاسەکەی ئینگلیزیەکەی پیشان نەداوە. واتە ئەوە check ی کردیە هەیە کەواتە هەردووک لا هەیە ئەوە check ی کردیە هەیە جارش کە هەردووک لا هەیە سمیتەکە check ی کردیە هەیە هەردووک لا پیشانەدا براوندەکە check ی کردیە لە table ی ئەولانیە تەنها لە تەی ئەم table ە پیشانەدا ئەمە پێ گۆترێ left or out left or یعنی کلاسی table ی ئەساسیەکەمان کە student ە حیساب لە بۆ وەی ئەکا ئەگەر هەبوو لەولا دێنی ئەگەر نەبوو بە null ێ حیسابەکە سیرکەن left outer outer واتە دەرەکی سیرکەن جیاوازی left outer و inner join ی چ بوو inner join ئەمەی هەر پیشان نادا ئەم record ە وەلی left or outer join چ جۆرێکە یەکێکە لە جۆرەکانی join ی وەلێ ئەوەی کە لە left ە کە student ە student لە left ە وایە ئەمەیان row ەکەی پیشانەدا bound ە دەکەی ئەتوو سەرەتا وەرە هەمووی وەکو خۆی بنووسەوە وەکو حیساب بکەین بەم شێوە دواتر لە check لەوانەیە زیاد بێ کەم نابێ واتە دەبێ ئەم table ەی سەرەوە وەکو خۆی هەبێ وەلێ لەوانەیە زیاتی تیاابێ تا joins زیاد بوو سمیث سیرکەن براوند بورن لەگەڵ ئەمەیا check ەکە سێ یەکسانە بە چوار یەکسان نییە وایە ئەمیان یەکسان نییە okay کە یەکسان نەبوو ئەڵێم EC ID یەکەی کە کلاسی enrolled ە وەرە کلاسەکەی ئەمەیان بە null حیساب کە ئەمە بکە null باشە ئەوەش زەربەشی لێ بدە یعنی ئەم row یەم نییە لە ئەسڵا چکە یەکسان نییە ئەوە چەکا کاتە براوند ئەمە بەم شێوە پێ گوترێ left or outer okay ئەمەیان چییە ئەمەیان student و enrolled م هەیە ئەمە left ە ئەمە right ە وەلێ ئەمجارە ئەمجارە سیرکەین table ی student table ی student bound ەکەی کردیتە null سیرکەن ئینگلیزیەکەی کردیتە داتا و record ی کردی واتە ئەمە پێچەوانە بۆیتەوە ئەمەش جۆرێکە لە right or outer join واتە right outer join واتە ئەمە حیساب لە بۆ right ەکەین گوتمان بە پێی join بێ بە پێی ئەم هێمایە بێ ئەمیان right ە وایە ئەمیان right ە حیساب لە بۆ left ەکەی ناکەی ئەمەش یەکێک بوو لە جۆرەکانی join وەلێ ئەمە زۆر ئاسانە واتە شتێک نیە من پێویستی بە تێستکردن بێ وەکو لە SQL ە چکە لە دەرسی ڕابردوو باسی join ەکانمان کرد تەنها ئەم inner join کە لەوێ بەکارمان هێنا تەنها ئەتوان بکەنە right outer join شتێک output ەکەتان پیشانەدا ئەمەیان چ join ێکە ئەمیان ئەگەر سەیری کەین سەیرکەین لە پاش هێماکەی left و right هەردووکی هینایە left ی هینایە و right یشی هینایە left ی هینایە و right یشی هینایە ئەگەر سەیرکەین ببوورن خۆشەویستان لێرانە لە بۆ right ەکەی left ەکەی بە null دانایە لە بۆ left ەکەی right ەکەی بە null دانایە کەواتە پێ گوترێ left and right outer join واتە full باشە هەردووک بەشەکە شەم شفتی right ەکەم شفتی left ەکەش هەردوو لایەکەی بە full outer join full outer join یعنی هەم right با لێرە هێما بکەم یعنی هەم right هەم left ەکەی بە چی نایە بە inner join ی حیساب کردو ئەمە outer join واتە هەردووکی هێناوە ئەمەش وەکو تازە باسم کرد پێویست بە تست ناکە عملی پیشانتان دەم وەلێ ئەوە من هەموو ئەم table انم بە عملی کردووە لە دەرسی ڕابردوو داتاکانمان هەمووی داخل کرد کۆدەکەشم لە description ی ڤیدیۆکەم داناوە ئێوە تەنها چەکەن ئێوارەسن تەنها ئەم inner join ی کە لە دەرسی ڕابردوو باسمان کرد ئەکەنە full outer join left outer join right outer join ئەگەر سەیری ئەمەیان بکەین ئەم جارە ئەمەیان دووبارە قوبڵ ناکە سیرکەین تەنها لەگەڵ یەکەم check ەکە ئەمە لەگەڵ ئەمە check ەکە لەگەڵ ئەمەیان check ناکە واتە یەک جار check ەکە. دوای سمیتەکەش لەگەڵ فەڕەنسیەکە چێکەکە ئەوەشیان لەگەڵ ئەوە چێکەکە وەلی ئەمەش یەکسان نینە پیشان نادا. ئەمەش بە هەمان شێوە گوتم ئەمەیان left ە ئەمەیان right ە. ئەمەش جۆرێکە لە جۆرەکانی join. ئەمەیان پێ گوترێ left semi join. ئەوان left outer join بوو یان right outer join بوو یان full outer join بوو، وەڵێ ئەمیان semi باشە S E M I. ئەوە گوتمان چەکە وە دێت چێکەکە دووبارە قوبول ناکە دوودا تەنها یەک جار چێکەکە ئەگەر true بوو تەواو، ئەگەر ئەمە نەبوو ئەو جای دات لەسەر data science ەکە یەکسانە کرد. okay دوای ئەمەش سمیتەکەش یەکجا و دووبارەش قبول ناکە. ئەمەیان پێ گوترێ left باشە left semi. ئەمە چ جۆرە join ێکە؟ دوو table م هەیە join لەگەڵ سمیت، ئەمە student left ەکەیە ئەمەش right ەکەیتی history data science فەڕەنسی. ئەگەر سەیرکەین name ەکە چێکەکە لێرانە ئەمەیان لەگەڵ ئەمیان چێکەکە ئەمە یەکسانە وایە join join لەگەڵ history data science واتە ئەم دوانەم چێک کرد. okay تەواوە. و چکا تەنها دوو row ی column ی پیشانە داوە، هەر چار column ی join کردووە پێکەوە پیشانی داوە، ئەم دوانەی پێکەوە پیشاندا. okay دوای دەمە سەر دووەکە. باشە دووەکە دیسان join ەکە لەگەڵ ئەمەش چێکەکە باشە لەگەڵ دووەکەش چێکەکە ئەمەش ڕیکۆر کرد. واتە بە جاتوانین بڵێن ئەمە هێماکەی گۆڕی بە یەکسانە یان گەورەترە یان بچووکترە دەستکاری کردووە. دواتر ئەم دووە ئەم دووە بە ئەم ڕەنگەم بگۆڕم. دواتر ئەم دووەی لەگەڵ ئەمە چێک کردووە، لەگەڵ ئەمەشی چێک کردووە، لەگەڵ ئەمەشی چێک کردووە. وایە هەم یەکسانەکەی قبول کردیە، هەم ئەگەر یەکسانش نەبی قبولی کردیە. دواتر لەگەر ئەم سیانەی دیکە باقی ئەم سیانە سمیتەکەی لەگەڵ هەرسێکی table ی enrolled چێک کردووە. ئەمەش پێ گۆترێ ببورن، ئەمەش پێ گۆترێ cross join. cross join یعنی ئەو row ی هەر row یەک تەیە لە table ی student لە table ی student لەگەڵ table ی enroll دا لەگەڵ هەمان چێکەکە و پیشانەدا بەم شێوە. و ئەمەش بکەینەوە سوور پێچوانە بۆ ئەم جارە لەگەڵ ئەمیان لەگەڵ ئەمیان یعنی کاتە شەش row یەک دوو سێ چار پێنج شەش. واتە ئەم دوانە لەگەڵ هەموو row کانی table ی enrolled پیشاندام. چ جۆرە join ەکەم پێ گۆترێ cross join. cross join. okay ئەگەر سەیری ئەم جۆرە join ە بکەین ئەمە یەکسانە نییە، ئەمیان چییە؟ ئەگەر هاتوو SID بچووکتر بوو یان یەکسانە بوو، بچووکتر بوو SID یان یەکسانە بوو، یەک لەگەڵ ئەمە پیشانەدا یەکسانەیە، لەگەڵ ئەمە پیشانەدا یەکسانەیە، چونکە ئەم یەکسانەیە یەک لەسەر لەگەڵ دووی پیشانەدا، چونکە یەک SID student ی بچووکترە لە SID enrolled ی، لەگەڵ ئەوش پیشانەدا. دوو گەورەترە پیشان نادا، یەکسانە تەنها لەگەڵەوەی پیشان دەکات. بیتە چەند حاڵەت؟ ئەبیتە چوار حاڵەت. سیرکەین ئەوە بیتە چوار حاڵەت وایە یەک دوو سێ چوار. کەواتە join لەگەڵ ئەم دوانە یەکسانەیە، join لەگەڵ فەڕەنسی بچووکترە، با بەم شێوە بچووکترکەن، join ەکە بچووکترە لە فەڕەنسی و سمیتەکەش لەو حاڵەتەی یەکسانە. ئەو پێ گۆترە چی؟ ئەوە ئەگەر هاتوو من هێماکە تەنها هێمام گۆڕی لە join کردنەکەیە، تەنها هێمام گۆڕی لە join کردنەکەی، من هیچم نەکردووە، تەنها هێمام گۆڕی، واتە select م کردیە هەموو row کانی هەردووک table. کە گوتم select دوو table م بەکان لە ئەم table ە و ئەم table یان باشە. دواتر سام گوتیتم وێرە ئەگەر هاتوو SID یعنی لە student ی row ی SID ەکەی و لە table ی enroll dot SID ەکەی گەر هاتوو لە student ەکەی بچووکتر بوو یان یەکسانە بوو. با پیشانمان بدا ئەوە output ەکەی کەوێتە بەم شێوەیە that joins okay rule to join format لێرەش باسی شێوازەکانی join ی کردووە وەلێ ئەمە example ێکە بە تەفاسیلی باسی ئەوەی کردووە ئەمە column و row ئەوانە ئەمان زۆر گرنگە normalization ئەمەش بابەتێکی سربەخۆیە لە هەم لە بەشی join ە وەتا ئەمە بین normalization لە بۆ table ەکان بکەین دوو table ێکم هەیە بۆ نمونە tourist ID لەگەڵ user ID لەگەڵ local ID لەگەڵ body okay بێم user ID ەکە لەسەر ئەمان دابشکەم local ID ەکەش لەسەر ئەمیان دابشکەم بێم ئەم دوو table ە کە ئەمە output ەکەیتی جارێکی تر دابشکەم مانای کە join کراوە normalization ی بۆ بکەم بیکەمەوە دوو table ی normal. ئەویان چۆنە؟ ئەویان user ID لەگەڵ location ID. ئیستا ئەم ID لەگەڵ ئەم ID یەکسانە، I need وایە، ئەمە بەدیەکەیتی. ئەم ID لەگەڵ ئەم ID یەکسانە، ئەم ID لەگەڵ ئەم دووە و ئەم دووە لەگەڵ ئەم سێ. کەواتە لێرە چەند ID جیاوازمان هەیە؟ دوو ID، یەک و دوو، وایە؟ یەک و دوو. لێرە چەند ID جیاوازمان هەیە؟ یەک، دوو، سێ. دووبارە بووەوەی حیساب مەکە، ئەوەی کە دووبارە بووە حیساب مەکە، تەنها وەرە وەکو خۆی یەک دانەوە، دووی دانەوە، سێدان. لێرە بۆ سێمان دانەوە؟ لەبەرەی سێ تیانە بوو، لۆ جارێک یەکمان دان، چونکە سێ جار یەکە، یعنی هەمان row کە لە user ID هەیە یەکسانە لەگەڵ لەوانەیە لەگەڵ table ێش کە تر بێ کە join کراوە، بۆیە بەم شێوە. okay دواتر ئێستانە باسی کردووە لێرانە گوتی ئێمە هەر سێکیان سێ count، یعنی سێ جار سێ جار لەگەڵ table ی location ە لە join بووە، واتە لە سێ حاڵەتە یەکسان بووە. لێرانە ئەگەر سەیر بکەین ئەمەیان لە دوو حاڵەتە یەکسان بووە و ئەمەشیان ئەم دوویان گەر سەیرکەن یەک جار هاتووە لێرانە، یەک یەکەکە دوو جار هاتووە، count ەکەی دووەکە یەک جار هاتووە لێرانیان و هاوردەکەش کە سێ سێ یەک جار هاتووە. ئەم بە شێوەی کە normalization بکەین لە بۆ داتاکەیان table ەکەی کە هەمانە. لەم دەرسە دێینە کۆتایی تا وانەی حوتەم بەخواتانە سپێرم. هەر شاد و بەختەوەر بن، خواتان لەگەڵ.